گوڵدانی شعر لە گوڵدانی شعری ئەم جارەدا گەشتێکەکەین بەناو دیوانی تاریک و ڕووندا کە گوڵبژێرێکە لە شعرەکانی مامۆستا هێمن. دیوانی تاریک و ڕوون ساڵی 1974 چاپ و بڵاوکراوەتەوە. تۆم هەر لە بیرە لە شاییدا لە وەختی هەڵپەڕینە، لە خۆشیدا لە کاتی پێکەنینە، لە کۆڕی ماتەم و گریان و شینە، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. بە شەو تاک و بەسەر مازاڵە بێخەو، بە ڕۆژ تاک و دووبارە دێتەوە شەو، لە کاتێکدا کە دەدوێنم ئەم و ئەو، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. زەمانێکی کە دەچمە سەیری گوڵزار، لەگەڵ پۆلی ڕەفیقانی وەفادار، تەنانەت وەختی دەستبازی لەگەڵ یار، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. لە کوێستانێ دەمی ڕاوشکارێ، لە مەزرایە کە خۆم هەڵکرد لە کارێ، لە جێژوانێ کە دەکوشم مەمچیارێ، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. دەکەم تەرخان لە ڕێی تۆدا ژیانم، لە سەنگەردا بەرەو ڕووی دوژمنانم، بە خاکی تۆ دمی ئاویلکەدانم، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. چیژی لادێی نەشمیلی جوان چاک، بێفڕ و فێڵ و هێدی و داوێن پاک. ئەتۆ هەر زگماگ وەها جوانی، تەوالێت چییە ناوی نازانی. نیتە کراسی حەریر و پۆپلین، گەوهەری بێچرای لەناو خامی شین. پۆدر و کرێم و ماتی کرد نییە، هەر نەتبیستووە ئۆت کۆڵۆنچیە. نەتکرد سوورا و سپیا و چوندوری، لە شاری کەچی هەر سپی و سووری. فێڕت لێ نەدا بسکەکەت لوولە، ڕێژیمت نەگرت بەژنت وەک توولە. لاجانگت وەکو گزنجی تاوێ، هەر بۆ خۆی جوانە تیفتیفەی ناوێ. کوڵمەکەت وەکو گوڵاڵەی گەشە، بێ سوورمەش چاو مەستەکەت ڕەشە. وەکو فرمێسکی عاشق ڕووناچی، وەکو ئاونجی بەیانی پاچی. فێر نەبووی سیحر و گشتەک و نوشت و، نەجگە گورگت هەیە نەموروو. مایەی ومێدی چیژی چاو هەڵۆ، نازانی مەکر و جامبازی و درۆ. چارشێوت نییە ڕووناگری لە کەس، ناموسی خۆتە پاسەوان و بەس. بە تاسکە تاسک و بەلەنجەولارت، بە بەژن و باڵای بەرز و لەبارت، بە دڵی سادە و بە هەستی پاکت، بە شەرم و حەیا و ئاکاری چاکت. منت کردووە شێت و وێتی خۆت، وەختە لە سوێیان گیانم دەرچێ بۆت.
یادگاری شیرین چاوەکەم چاوی ڕەشی تۆ ئافەتی جانی منە جانەکەم برژەنگی تیژت نوکە ڕمبی دوژمنە شیری دەستی شێری ئاڵایە برۆ ڕاکشاوەکەت جەرگی لاوێکی هەژاری کوردی ورد پێ بنجنە دیدەکەی بە خوماری تۆ تورکانە بەدمەستی ئەکا بۆیە مەیلی وا بەکێشە و فیتنە و خوێن ڕشتنە بەژنەکەت سێدارەیە کەس دێت تەنافە زوو بەدەی بیخە ئەستۆی من کە کوردم کورد بەشی خنکاندنە زامی جەرگی من بە فەرموودەی گراوی سواری کورد مەڵهەمی هەر ژەنگی گوارە و ئارەقی بەرگەردنە ئارەزوومە هیچ نەبێ جارێکی ماچکەم زاری تۆ ئارەزووی من چووکە ئەمما تا بفەرمووی شیرینە دڵ بە گرمەی تۆپی گەورەی دوژمنیش ڕا نەچڵەکێ دادە خورپێ ئەم دڵە ئەمما بە خرمەی بازنە خەڵکی دنیا ڕازی دڵداری بە بێتەل پێک دەڵێن ڕاستپاردەی لاو و کیژی کووردە ئێستاکە شنە ڕۆژی بەختی هەر لە ژێر هەورێکی ڕەشدا لاوی کورد تاکو ڕوخساری کچی شاری لە پێش چاوان ونا نایەڵێ گۆشەی برۆکەت دەرکەوێت چارشێوەکەت ئەی لە دەست ئەو چڵکە هەورە مانعی مانگرتنە چۆن دەبێت سەربەزگەلی ژێر دەست کە کچدا بەستە بێ بەست نەبێ ئەو کۆیلەتی و ئەو کچ لە ژوور دابەستنە دەرگی داخستۆ لە تۆ بابت کەسی دەرکی نییە دەرگە داخستن لە تۆ دەرگی هومێت داخستنە داڕزینە مردنە ئاخر هەتا کەی پێت بڵێن نابێ بێتە دەر لە ماڵ مافی ژیانی کواژنە لادە چارشێوی ڕەشت با دەرکەوێ کوڵمەی گەشت چون لە قەرنی بیستەما زۆر عەیبە ئەم ڕووگرتنە کیژی خەڵکی بۆمبی ئاتۆمی دروست کردووە تۆش هەر دەزانی ناوی ئەستێڵک و دەرخۆنە و پنە فێری زانست و هونەر بوو ئەو لە سایەی خوێندنی تۆش تەشیمان بۆ دەڕێسی یادگاری شیرنە ئەو بە ئاسمانە فڕی دنیا گەڕات چووە بن بەحر دەگ نەمێنم کاری ئێوەش هەر لە ژوور دانیشتنە کوڕبەزێنە ئەو لە عیلم و ئەو لە کار و سنعەتە گۆرەویشە سنعەتی تۆ پێت خەنی بووم بیچنە ئەو پەچە و ڕووبەند و چارشێوەی نەدیوە ننکی تۆ ئەو شڕ و شاڵانە دیاری دوژمنی دڵچڵکنە چیشی شێخ و چیژی حاجی و چیژی ئاغا ڕەنجەڕۆن چیژی ئازادە ئەوی ژینی بەنووچی گاسنە شەنگەبێری یار و دەستباری کوڕی کۆچەر نەبێ چۆن دەگاتە جێ هەوار و هۆ بە ئەو بارگە و بنا قڵشی دەست و کوڵمی سوتاوی کچی لادێ نەبێ چۆن دەگاتە دەستی دەستبڕ ئەو هەموو تاتوتنە نیسکونۆک و ماشی ناو عەمباری ئاغای مفتەخۆر پاک لە سایەی دەستکەنەی زین و مروەت و سوێسنە شۆڕەژن بنکۆڵ نەکا بڕکەی بە قرچەی نیوەڕۆ چۆن لە کاڵک تێر دەبێ ئەو زگزلە بێستان ڕنا کوا مەتاعی کوردەواریمان دەچوو بۆ هەندەران گەر بە سەربەستی نەژی با ئەو کچە ماز و چنە بێر و هاوێری لەگەڵ کاچی نەکردبا بن پشک چۆن دەمان بوو ئەو هەموو گۆشت و پەنیر و بەرگنە دەست و کەرچیتی کچی نازداری هاوشاری نەبا چۆن دەڕازاوە بە قاڵی شار و بازاڕی سنە با هەزار زێوگادەر و لاوێنی ڕوونیشمان هەبێ تاکو ژن ئازاد نەبێ سەرچاوەکەی ژین لیخنە کۆیلەتی باوی نەماوە کیژی کوردی خۆشەویست ڕاپەڕا هەستە لە خەو ئاخر چ وەختی خەوتنە دەرکە بشکێنە پەچە بدڕێنە ڕاکە مەدرەسە چاری دەردی کوردەواری خوێندنە هەر خوێندنە دایکی زانایە کوڕی ئازادە نێرێتە خەبات من گوتم تۆش تێ بگە ناگاتە دەریایە زنە گوارەکەی زێڕت بەکار نایە لە گوێ بگرە قسەم لایەقی گوێی تۆ عەزیزم شعری سادەی هێ منە
بلوێری شوان نیوە شەوە دنیا خامۆش دێتە گوێم ئاهەنگێکی خۆش ئاهەنگێکی گیان پەروەرە شادی هێنە خەفەتبەرە ئاهەنگێکی دڵنەوازە تارە یۆڵۆنە یاسازە نانا ئاهەنگی بلوێرە جاوەرە گوێی بۆ ڕادێرە هەزار خۆزگەم بە خۆشوانە کە بەو مانگەشەوە جوانە دانیشتووی لە ڕژد و هەڵدێر پەنجە دەبزێوی لە بلوێر دەگەڵ تەبیعەت هاودەمی شادی بە کەیفی بێخەمی ئاغاش بەنۆکەر ناگری وەک من لە داخا نامری وەرە شوانە هەموو شەوێ نیوە شەوێ کاتی خەوێ لەو کێو و نواڵە و زنوێرە تێتووڕێنە لەو بلوێرە لەسەر ترۆپچی ئەو کێوە پەنجە لە بلوێر ببزێوە با کێوەکە دەنگ باتەوە شاعریش خەوبی باتەوە کچی مەهاباد لەباری نازەنینی نەرم و نۆڵی دڵتەڕی شادی لە چاوی بەد بە دووربی ئەی کچی جوانی مەهابادی لە جوانیدا لە پاکیدا نییە هاوتات و نازانم فریشتەی ئاسمانی یانە پەروەردەی پەریزادی سەری کوڵمت گەشە هەر وەک گوڵی کوێستانی کوردستان لە بربەژنت دەبێ سەردانەوێنێ خەڵفیشم شادی دڵی سەد عاشقت کردە نیشانەی تیری مژگانت کچی کوردی لە تیر ئاوی تنا معلومە ئوستادی بە شمشێری دوو ئەبرۆت جەرگی خەڵکی لەت ئەکەی دیارە دەزانی چەک لە کاربێنی کچیش بی تورمەی مادی لە سوێیانت وەها دێوانە بووم چاو مەستی خوێن شیرین لە قەرنی بیستەما ڕەنگە ڕەچاوکەم کاری فەرهادی ئەمێستا تۆ لەوێ دیلی دەسی بێگانەی و ئەمنیش لە دووری تۆ دەکێشم ڕەنج و دەرد و داخی بێمرادی زەمانە هێمنی تۆی وێڵی دەشت و چۆڵ و سەحرا کرد فەرامۆشی مەفەرموو جار و بارە هەر بکەیە گریانی نیوە شەو شەوانە ئەو دەمانەی شەو دەگاتە کاتی نیوە شەو خەڵک نووست و لە چاوی من کە سەر دیسان ڕەواندی خەو سکوتێکی بەسام سەر تاسەری ئەم دێیەدا دەگرێ دەڵێی هەر زیندەوارێکی هەیە لەو دێیەدا دەمرێ لە هیچ لا خشپەیەک نایە چرای ماڵێکی نایی سێ بە ئەسپایی لە ماڵ دێمە دەرێ دەخوشم وەکو نیسێ تاکو تەنیا بە ئارامی دەچم بۆ گردەکەی بەردێ بە دڵتەنگی و کز و خەمناکی ڕادەکشێم لەسەر بەردێ دەکەم جا سەیری ئەستێران و هەڵدەمژم شنەی شەوبا شەو و بێدەنگی چەند خۆشە هەمیشە خۆزگە هەر شەو با وەکو ئاواڵی چاک ئەستێرەکان گوێ ڕادەدێرن بۆم هەتا بۆیان بەیان کەم موو بەم و ڕازی دەرونی خۆم کوڵم هەڵدەستێ ئەو جارە و لەبەر دەردم دەناڵێنم هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەبارێنم شەوانە گەر نەکەم ئەو شیوەن و ناڵین و گریانە دەسووتێنێ وجودم ئاگری ئەم جەرگە بریانە بەڵێ گریانی نیوە شەو دەکا ناسۆری دڵمەرهەم کڵ و کۆم دادەمرچێنێ و بەجێ دێڵە دڵی من خەم
گۆمی خوێن عەزیزم بۆچی تۆراوی لە خۆڕا چ قەوماوە دڵی تۆ بۆچی گۆڕا ئەتۆ وازوو لە بیرت کردە مەمما فەرامۆشت نەکەم شەرتە لە گۆڕا لە من ڕاخۆ خەتایەک ڕووی نەداوە ئەدی بێمەیلی بۆ ڕوویدا لە تۆڕا ئەسیری کەزیەتە کۆتری دڵی من دەبێ حاڵی چ بێ کۆتر لە تۆڕا سەر و ماڵ و کەماڵ و بیر و هۆشم لە نەردی عشقی دۆدا پاکی دۆڕا لە چاوم دێ بە خوڕفرمێسکی خوێنین کەچی ئەم گۆمە خوێنە هەڵ نەچۆڕا من و لاشەی پەپوولە ماینەوە و بەس شەوی دووری شەمیش تواوە لە کۆڕا مو نابسێنم ئەمن دەمگوت لە دنیا تا بمێنم لەبەر کەس ئەستەمە سەردانەوێنم کەچی ئێستێ لە داوی بسکی تۆدا گرفتارم گوڵم مو نابسێنم ژیانم پڕ لە ڕەنجە و نامرادی باڵکەوتیش نەهاتم تووشی شادی دڵم هێن تەنگە هەرجێی تۆ ئەبێ و بەس ئەتۆش مەحکومی حەبسی ئینفرادی قەرار بوو بێ لەگەڵ خۆت شادی بێنی نەهاتی گەرچی پێتدا بووم بەڵێنی لەناو کووردا نەبوو پەیمان شکاندن لەکوێ فێربووی گوڵم پەیمان شکێنی ئەگەرچی ڕۆی قەت ناچی لە یادم دەکەم یادت بە یادی تۆوە شادم کە بارگەت بۆ هەوار تێکنا عەزیزم شکا ئەستوندەجی تاوڵی مرادم شەوانە هەونشینی جامی بادەم بە بادە با پەژارە و غەم بەبادەم کە دەستی ڕۆژگار بایدا سەری من سەری شوشەی شەراب وا چاکە بادەم بۆسەی ڕۆژگار نیمە ئاواڵێ لە گۆشەی بێکەسیدا غەم نەبێ چاکە ئەو لێرەش وەفای هەرماوە سایی کەم نەبێ لاپەڕەی ژینم هەموو هەڵدەیتەوە تێیدا نییە باسی فرمێسک و هەناسە و شیوەن و ماتەم نەبێ ڕۆژگاری سپڵە بۆ من بۆسەیەکی نایەوە نەمدی هەر تیرێکی دەیهاوێ بەرەو سینەم نەبێ ڕەنجی دووری دڵبەرم بۆ کوشتنی من کافیە گەر لە دنیادا ئەمن هیچ مەینەتی دیکەم نەبێ کوا دەزانێت چەند پەرێشان و پەشێوە حاڵی من ئەو کەسەی جیرۆدەی ئەگریجە و پەرچەم نەبێ ڕەمزی دڵداری لە زینێ فێر نەبوو یارم دەنا کوا ئەوینداری وەفاداری وەکو من مەم نەبێ کیژی شاریمان لە خۆی وەرگرتووە چارشێوی ڕەش داخەکەم نەمدی لەوێ مانگێکی دەورەی تەم نەبێ شادی جارێکی بە میوانی نەهاتۆتە دڵم ڕەنگە خەڵوەتخانەی خەم شوێنی نامەحرەم نەبێ خۆم دەسووتێنم هەتا بەزمی خەڵک ڕۆشن بکەم چێ لە ڕێی خەڵکاوەکو شاعیر دەسووتێ شەم نەبێ چارەنووسی شاعر بەهار بوو فەسڵی زستانم ئەگەر یارم لەگەڵبایە درۆیە گەرگوتوویانە بە خونچێکی بەهار نایە
لە بارانێ مەپرسە تا هەور بگرێ بەری ڕۆژێ دەبێ بگریم هەتا ڕووی تۆ لەژێر چارشێوی ڕەشدایە هەناسەم لا دەدا ڕووبەند و چارشێوی ڕەشد ئاخر هەور هەرچەندە پڕ بێ کوا حەریفی قودرەتی بایە لەژێر سایی برۆکەتدا حکومڕانیەکا چاود لە سایی دووخی شمشێرێکە حاکم حکمی جرایە لەسەر بەفرێ بەکار نایە وەکو بیست و مەداوی ڕەش لەسەر کوڵمەت ئەدی بۆ دڵگرە ئەو بسکە تاتایە هونەر ناتوانێت جوانی تۆ بە هیچ شێوێکی بنوێنێ لە مەڕمەڕ چۆن دەتاشرێ هەیکەلی ئەم بەژن و باڵایە بەڕیشی بۆ زەوە سوژدەی دەبەم من بۆ جەمالی تۆ ئەدی بۆچی دەیانگوت دار کە پیر بوو تازە دانایە بزەد نایەتە سەر لێ و بەزەد نایە بە حاڵمدا ئەگەر چی زۆر لە مێش ساڵە لە دوو دەخشێم و کوسایە دەزانی بۆچی من هێندە پەرێشان و خەفەتبارم لە بازاڕی ژیان غەیری هونەر نیمە چ سەرمایە بە تووش تووشی مەکتەب بۆ دەهاتم من کە زانی بام خەفەت مەینەت کە سەر حەسرەت بەشی ئینسانی زانایە لەگەڵ چارە ڕەشی و دوورە بەشی و نەکبەت دەبێ هەڵکەم لە مێژە چارە نووسی شاعرانی کوردی هەروایە ناسۆری تەشەنا وەرە مەیگێڕ دەمەوێ ئەو شۆ خەمی دڵکەم کەم لوزەوم بەردەسەرێ نامەوێ جورعەی کەم کەم تەشەنا بۆتەوە ناسۆری دەروونم دیسان زامی کۆنە و بەمەی کۆنی دەبێ مەڵهەمکەم مشتوماڵی دەوێ ئاوێنەی ژەنگاوی خەیاڵ مەست و گێژم کە هەتا گاڵە بە جامی جەمکەم ئێستا بۆ چاری خەمم گۆشەی مەیخانەیە جێم من کە ڕۆژێک دەمەویست میلەتەکەم بێخەمکەم تانە ڕووخاوە بڵا پڕ بێ لە خۆشی و مەستی تازە پێی ناوێ ئەمن هۆدەی خۆم مەحکەمکەم چۆن نەبەم بۆ مەی و مەیخانە پەنا تێگەییوم لە وڵاتە هەمووش زۆرە بەنی ئادەم کەم پیر و زورهانم و ئێستاکەش دڵەکەم هەر دەیەوێ سەر و ماڵم بە فیدای خاڵ و خەت و پەرچەم کەم داستانی مەموزین کۆنە کچێکم گەرەکە شلکەڕانی بگوشم بۆنی لە سینگومەم کەم من لە جوانی دەگەڕێم تێپە ڕزستانی دزێ و کچکە ڕووم نادەنێ با سەیری گوڵ و شەونەم کەم شەڕەبایە لە چیاکان و هەوا تووشە دەنا وەکو شێتان دەمەویست ڕوو لە چیای ئەستەم کەم شەنگەبێری شەنگەبێری ساڵی ساڵان لە کوێستانی لە ناومەڕی بۆ مەڕدۆشین هەڵت دەکرد ئەو باسکی سپی مەڕمەڕی لەبەر هاڕەی گۆبەرۆک و گوارە و کرمەک و ژێرچەنە نیوەڕۆیە لە بەربێرێ کۆڕی مەڕی ڕادەپەڕی کە ئێواران کەزیت دەکردن سێبەنگی و چاوت دەڕشت بەو کەزی و چاوە نەرمانە بێڕەحمانە شوانت دەکوشت شەنگە بیزا بە سروەبا سوژدەی دەبردە بەربەژنت ئاخر تۆش هەوای کوێستانی ئەو کوردستانت هەڵدەمشت چێشتەنگاوان لە دەراوان کە خۆت لێ دەکرد پێخاوس بەلەنجەولاری کیژانت شەرمەزار دەبووەوە تاوس ئاهەنگی ژین و شادی بوو بەیانی کە تێکەڵ دەبوو شمشاڵی من خرمەی بازن گرم و هۆڕی مەشکەی گاوس شەنگە بێری گراوی خۆم وێنوسی جەماڵ و جوانی ئێستاش پاڵێنێ وەک جاران لە شوان و مێگەل دەڕوانی وا من پێشمەرگەم دەجەنگم بۆ وڵاتی لە تۆ شیرینتر نەمدەدا بە تەختی شایی دەنا بەردەبێری شوانی ڕاستە تۆ جوانی لەباری نازداری شۆخی نەشمیلی کوڵمت گەشترن لە گوڵ و
خاڵت ڕەشترن لە زیلی جیابوونەوەت دەردە بەڵام تۆش دەزانی تامی نییە جوان و شەوڕا و دڵداری ڕاز و نیازی بەدیلی زۆری نەماوە بێتە بەرنەمامی هەوڵ و خەباتم لە داگیرکەر پاک بێتەوە خاکی پیرۆزی وڵاتم چەکدا دەنێم گۆچانەکەی جارانم هەڵدەگرمەوە تۆ هەر بێری بە من هەر شوان فریشتەی تاسەواوە پەیامی ڕانەگەیەندراو پەیامی من بەگوێی ئەم دلبەرە نازدارە ڕاناگا نەسیم بێسیم دەبینێ شل دەبێ بەم کارە ڕاناگا گوتی سەبرت هەبێ دووبارە دێمە دیتنت ئەمما لە کوردیدا تەمەن وا دیارە بەو دیدارە ڕاناگا وەکو پەروانە دەوری لێدەدەن لاوانی خۆوڵاتی گوڵی ئێرە بە ژوانی بولبولی ئاوارە ڕاناگا نەخۆش و دەردەدار و دڵبریندارم پەرستارێک بە حاڵی ئەم دڵە پڕژان و پڕ ئازارە ڕاناگا دەکەی ماچی دەم و لێوانە گەر هێز و گوڕێکت بێ دەنا جوانێک بە دەردی عاشقی بێچارە ڕاناگا هەتا کۆمتر دەبێ پشتم پتر هەڵدەکشێمینی ژۆب ئیتر دەستم بە داوێنی کچی ئەم شارە ڕاناگا دەبێ بولبول لە من فێر بێ غەزەل خوێنی بەڵام چی بکەم گرفتارم سریکەم بەو گوڵ و گوڵزارە ڕاناگا یادم بکەن لەو دەمەیدا پیاڵە دەدرێن لە پیاڵە لەو دەمەیدا لێوتان بە بادە ئاڵە لەو دەمەیدا کۆڕی شادی دەبەستن لەو دەمەیدا سەرخۆش و مەستی مەستن لەو دەمەیدا کە دەگرن باز و دەروان لەو دەمەیدا دەست دەجێڕن لە بەروان لەو دەمەیدا دەست لە بەژنان وەردێنن لەو دەمەیدا بەرکۆژە دەترازێنن لەو دەمەیدا گەڕی ڕەشبەڵەک گەرمە لەو دەمەیدا دەکوشن کام پەنجەنەرمە لەو دەمەیدا دۆ دەکەونە خۆڕانان لەو دەمەیدا کە دەکوشن کوڵمەی ڕانان لەو دەمەیدا تامەزرۆن لە جێژوانان لەو دەمەیدا بەخۆوە دەکوشن جوانان لەو دەمەیدا گر دەگرێمەی لەو تاسە لەو دەمەیدا تێک هەڵدەنگون ئەناسە لەو دەمەیدا کە دەمژن شەکرە لێوان لەو دەمەیدا نەبێ لەمپەر و نێوان لەو دەمەیدا پۆلی بێریان ڕادەبرن لەو دەمەیدا چیش چاوتان لێدا دەگرن لەو دەمەیدا گوێ هەڵدەخەن بۆ تارێ لەو دەمەیدا ماملێ دەڵێ قەتارێ یادم بکەن یادی منی دووروڵات یادی منی ڕێبواری ڕێگەی خەبات یادی منی بێبەش لە خۆشی و شادی یادی منی سەودا سەری ئازادی